سڵاوتان لەبێ هاوڕێیانی خۆشەویستم، دەتوانم بڵێم بەیانیتان باش. لای من سەعات 8ە، ئەوڕۆ ڕۆژی سێیەمە، پێنجشەم، 14ی مانگ کە گەیشتینە چین. ئەوڕۆ بڕیارمان دا ئەوڕۆ بچین خواردنی شەرقی بخۆین، هەروەها یەک دوو شەقامی بەناوبانگیش هەیە دەچینە سەردانی دەکەین. ڕۆژێکی خۆش دەبی ئیشاڵڵا، ڤلۆگێکی خۆش دەبی، تا کۆتایی بینەر بن وە زۆر سوپاس بۆ لایک و share و comment ەکانی ڤیدیۆکانی ڕابردوو، چاوتان ماچ دەکەم. Social sciences. Let's give her a round of applause. Thank you. You have a good job. We find that our data is three times more all the time in their life. چای خۆمان ئەڵڵا ئیسکانی لێ ئیسکان، بۆنی خواردنی خۆمان کورە گەلە خۆشە واللە، خواردنی وان بۆنەشی لێ دێ، بەس خوازانین چییە. نەزانم پیتزای دەخۆم، برنجی دەخۆم، پەتاتەی دەخۆم، فەلافلی دەخۆم، هەرچیان هەبووم داوا دەکەم. So لەو مەتعەمەی نانمان خوارد، تەسویرکردن تۆزەک ئیزعاجە لێکوانە، ناتوانین هەموو تەسویر بکەین، بەس ئەوەی خواردم برنجمان خوا، بریانیم خوارد لەگەر شیشە گۆشتی لەگەر هەندێک شتی برادرانیش بە هەمان شێوە. زۆر گران ڕاوەستا، نزیکەی 80 دلارێک، 90 دلارێک ڕاوەستا. ئەزانم فێریان لێکردنیان نا، بەس میم گران بوو، خواردنەشی okay بوو. ئێرە شەقامەشی زۆر قەرەباڵغە. ئەوەش پۆڵۆ بەس طبعا ئەوە مە ناچینە جیهانە وەرێ زۆر گرانە. ئێرە ئەو شەقامەیە کەوا زۆربەی دیبلۆماتکار و سەفارەت و باڵەخانەکانیان لێکوانەنە. شەقامەش زۆر زۆر جوانە، بەخۆی شارەکە زۆر جوانە، بەڵام ئێرە هەر یەکجار جوانە ماشەڵڵا. کارەساتن کاکە ئەوانە، هەرەوەندە و چاوگسکانە شتیش دروستکەن، بەخۆی کارەسات نەدروستکردنی شتی. ئەو شەقامە بزان دارەکانیان زۆر جوان بڕیتەوە و تەرتیبات و ئەوانە. سەیرکەن ئەو cable ە وەکو دارەکەیان لێکردێ. سەیری ئێرەکەن، گلۆپەکانیان ناو هێلانێ دانابە باشە، نە هێلانیان دانایە. والله والله ولا ئێمە بی ئەوە تقریبا یەک ساعتە دەڕۆین، هەر هەمووی ئەو هالەیە. ئەگەر لە کنەمە بی پێنج قلی ئەو نوع cable ە لێ دەدەن، ئەیکەن تا cable تەبیعی بابە چه تاقەتی هەیە بەمە دەگرێ. پوش پڵای دار لە عەرزە، یەک شتی دیکە لە عەرز نییە، خاوێن باوێن. کارەساتە وڵاتە لە خاوێنی کارەسات. جا شتێکی زۆر سەیریان هەیە، هاوڕێیەکی خۆشەویستمان لەگەڵە خۆی لێرە هەژیە، ئەڵێ هەمویان بەو شێوەیە دانیشن وەکو بڵێ لەسەر دەبلیجی دانیشتون، زۆر سەیرە. ئەو چاوەڕێی تاکسیەکەین، جا مشکلی تاکسیمان هەیە بەردەوام، ناتوانین خۆمان تاکسی ڕاگەین. هاورێ ئەوە تاکسیەکەی وادێ. یەک دقیقە ماوە. کاکە مەهدی خۆشەویست. سڵاو ڕێز. ڕێزمان هەیە. بەرچاو. ئەڵێ تاکسیەکە دێ، خۆمان ناتوانین تاکسی بگرین لەبەرەوەی ئەوە نییە، چۆن دەڵێ دەبی بە ئۆنلاین پارەکە بدەین، ئێمەش ڕەوشتەمان نییە بە cash ناتوانین چی خۆمان برێ ڕاوەستە یەک دقە برام، یەک دقە وەرە شتی وا نییە. So by the year of 2005, 3.8 million websites. That's the growth. And then, and in 2005, justice, fairness, non-interference, but actually. So, as a journalist, what do you personally think about that? Do you think that the accusation of imprisoning thousands of them is true? لەسەر چییە؟ دانە یەکێک لە بینی لەسەر ئەو هینانە بڕۆن خەتانێ بڕۆن. ئەوش تاوەری ئۆلۆمپیک، ئینە جادەی ئۆلۆمپیک، ئەوەش تاوەری ئۆلۆمپیک. ساڵی 2000 و چەند بوو، شەش بوو، هەشت بوو، پێم وابی ئۆلۆمپیک لێرە بەڕێوە چوو. ئەو شەقامە گەورەیان دروست کرد کە بازاڕێکی زۆر گەورەشی لێیە، کات خۆی لە بۆ پێشوازیکردن لە خەڵکی ئەو شتانە. سەبەتەمانی لێرە بێرەدا بڕۆین کە منتیقەی زۆر زۆر گەورەیە، زۆر زۆر فراوانە، ینی چەندین شوێن لە خۆ دەگری، بوتێلی تێدایە، شوێنی حەوانەوەی تێدایە، مەطعەمی تێدایە، بازاری تێدا، هەمووی لێک. ئەوەش گلۆپەکان پێ بوو. ئێستا زۆر شتێکی جوان و غەریبە، تاوەری ئۆلمپیک. کورە وڵاتە، والله وڵاتە بە معنای کەلیمە وڵات. بەیژینگ بەڕاستی یەکە لەو شارانەی کە زۆر معجزی ئێستا، یەکجار کارەساتە لە جوانی، لە پاچی، لە خاوێنی. گەیشتنمان لە بۆ ئێرە تۆزێک دوور بوو بەڕاستی، لە ئوتێلەکەی کە ڕاهاتی تۆزێک دوور بوو، پارەکەی زۆر زۆر کەمە. مثلا نزیکەی سعاتە شتێک بەڕێوە بووین، ساعت چەندە؟ ساعت شتێک زیاتر وەڵا. هەمووی کردی 9 دۆلار. لە کنە خۆشمان تۆزێک دەڕێ 15 هەزارە. چەند 9 دۆلار لەو پارەی وانیش زۆر نییە، بەڵام خۆیان سەری تەکسیان زۆر زۆر هەرزانە، یعنی هەر زۆر هەرزانە. چەند 9 دۆلاریش لە کنە شتێکی وای پێ نایە، یعنی جەمەکی باش پێ نایە، خواردنەشی وای پێ نایە ئەگە خواردنی پێ ناکەس. بەس بە جدی نازدارە. ئێستا چنە سەر شوێنی زۆر جوانتر، هەر لەو شەقامەی هەم خۆراکی لێیە، هەم جلوبەرگی لێیە، هەم حەزمان لێ هەندێک جلوبەرگ، یعنی شتت بکڕین بەڵام شتەکان سینی بن نەک مارکەی بڕاندی جیهانی، شتی سینی خۆیان بزانین چیان هەیە. لایتی ڕەنگاوڕەنگ شێخ هەیە لێکوانە سپیکەر ڕەنگاوڕەنگەکان. لە کاتی پەڕینەوەش ئەوانە خەڵکی جیاکەنەوە، بەشێک لەو بەری بەشەش لەو بەری، بەرامبەر یەک نەپەڕنەوە. پۆلیسەکە پێمان دەڵێ بڕۆن کاکە بی تێکەڵ نەبینەوە دوو خەڵکە پێکەوە. ئەو مەنتیقەیە هەر هەمووی ئۆڵۆمپیاتە، کاتێک کە ئۆڵۆمپیات کرا ئێرەیان دروست کرد و بەڵام تێکیان نەدا وەکو قەتەر. قەتەرا مۆندیالی کرد هەموو شوێنەکانی تێکدا، ئێرە تێکیان نەدا، هەڵیان گرتیە لە بۆ خەڵکی خۆیان سەردانی بکەن. ئەوەش یاریگای ڕئیسی ئۆڵۆمپیک. ئەوەش هەندێک مەتعەم و شتە لۆ دەنگ گۆڕایە لەبەرەوەی ئاوا دەڕۆم. خواردن شتیان هەیە. ئەمن ناتوانم کالاسێ بە کەپی بدەم لەبەر بۆنەکەی خواردنەکە خایەنە، یعنی پیس نییە، بەس بۆنەکەی لەگەڵ بۆنی مە گونجاو نییە، بۆنێکی جیاوازیە. ئەوەش ئێکسوارات. نی هاو. نی هاو. ئەستا واتینە شۆپینگ سنتەر، بەڵام لە دوو هاردیزی دەگەڕێن خواردن. کێفسیەکەمان خوارد بە کەڵک نەهات، مکدۆناڵد بە کەڵک نەهات، خواردنی عێراقیەکەش یعنی وتم زای هاردیزەکە کووە خواردنێکی خایم بخۆین بەبێ ئەوەی گۆشتی بەراز تێدابی حەلال و شتانە بی. ئەو شۆپەش بە هەمان شێوە هەر لەناو شوێنی ئۆڵۆمپیاتەکە دروست کرایە. بەڕاستی عەزیمن ئەوانە، زۆر کارەساتن، یعنی یەک چەند مۆڵیان دروست کردێ لەو بەر لەو بەر لەو بەر، تەنیا و تەنیا بۆ بەس لە بۆ ئەو بەزمە لە بۆ ئۆڵۆمپیات. ئەوەش خواردنی خۆیان نازانم چییە، تەماشاش ناکەم. ئەنگۆ لە خۆتان ساکە. والله وەرە وەرە ئەوە پێی مریشک مانە پێی مریشک. طبعا ئەوە کێفسیمان داوا کردیە، گۆشتەکەی ناخۆین، سەمون و فینگەر. گریانم بۆ قوڵ گریان گریان لە برسان هاتینە بەس کێکی بکەین، بەس کێک. کاکەم 15 ڕۆژ لێرەمە، چی تاقەتی ئەو KFC وانم نییە، بەجدی بێزارم. خلاص. هێنای خۆم لە برسان دەمرم. تەواو برام، تەواو. یعنی برادەران ئەڵێ بێزار بووم، یەکێ نازانێت 15 ڕۆژ لە برسان دەبین. کاتی شت کڕینە لە بۆ هێڵی خانی، بزانی چی لە بۆ بکڕین. هەنواماشکە گەممان هەیە، هەستانە چی یاریەکە گەمە هەیە، ئەو مینە لۆ هێڵی خانی تۆقە هەیە، شتی جوان هەیە. ئەوش کۆنسوڵی یاریەکان، کۆنسوڵیان هەیە زۆر جوانە، 1000 گەمەی تێدایە، دوو دەستشی لەگەڵە، شتێکی زۆر جوانە بە 200 یە. ئەو ڕووبارەیان دروست کردی خاص لە بۆ ئۆڵۆمپیات، ئەو ڕووبارەکە سناعیە، یعنی ئاوەکە ناڕوە، خاص لە بۆ ئۆڵۆمپیاتی دروستیان کرد کاتی خۆی، ئێستا شەرمایە و بۆ نیشینی ئەو خایەنیش نازانم خایەن دەکەنەوە، ئاوە زۆر جاوە هەر دەڕۆ. وەرە وڵات یەک ڕووباری دروستکەی خاص لە بۆ ئۆڵۆمپیات، کویان کرد کو دروست کرا نازانم، بەس زام دروستیان کرد. جا بەخۆی سین بەگشتی حیزبی شوعینە، واتە کۆمەنیستن، باڵەخانەکی سەرەکی گەورەیان هەیە لێکوانە. ئەوە باڵەخانەکەیتیان. باڵەخانەی زۆر زەبەلاحە لێرە دوورە دوور دیارە بەڵام زۆر زەبەلاح و گەورەیە. چەسینە شەمەندەفەر بزانین شەمەندەفەرەکانیان یاخود میترۆیەکەیان کووە. نامانێ بگەڕێنەوە هوتێل بەڵام دەمانێ بە میترۆیەکە بچینە شوێنێکی دیکە لەوێ بە تەکسی بگەڕێنەوە هوتێل بەس دەمانێ ببینین بزانین کۆ کوو نییە. تەبعەن ئەوڕۆ یەک بوو لە ڕۆژە خۆشەکان زۆر شوێنی جیاوازمان بینی هەموو شوێنەکانم ڤڵۆگ نەکرد لەبەرئەوەی هەموو شوێنەکان زۆر ڕووناک نەبوون و هەموو شوێنێکیش تەسویرکردن نییە بەڕاستی وەکو لای خۆمان نییە بەکەی خۆ بەناوکەی بەس خۆش بوو ئەوڕۆ بزانین شەمەندەفەرەکان مان بڕی بە پارەکی زۆر زۆر کەم لێرەش ئەڕۆین. لێرە دەچێ ناو قیتارەکەی یەک single ە بە 12 یانی بوو کە پارەکی یەکجار کەمە ناکە چەند هەزار دینار 150 دەکا 500 دەکا چی وایە کارەساتە هەموو ها دانیشن ئەخە نابی نا نابی ئەوە دانیشن نا ئەو تەبعەن بە خۆیان وانە ها مەقسەم شتی خراپ نییە بەس بە خۆیان ئەوانە با نەڵێن ڤڵۆگ بە زۆر شتی قۆڕەکە کاکە زانیاری نوێمان بەدەست گەیشت لە کاک مەهدیەوە دەڵێ ئەوە خەریتەی بەیژینگە بەڵام لە ژێر زەمینەوە نەک سەر زەمین. 500 کیلۆمەتر ڕێک 500 کیلۆمەتر ژێر زەویان کون کردووە لە بۆ هاتنی ئەو جۆرەش میترۆیان ئەوە هاو وەختی خۆی هاو ڕێک لەگە ڤڵۆگ. دانیشتنیش هەر نییە ئەگەر تۆ دانیشی ئەوە شەنسێکی زۆر گەورەت هەیە دەبێ هەر بە لەسەر قاچ خۆت بی دەبێ هەر لەسەر پێی خۆت بی. ئەوە شوێنێکمان دۆزیەوە ئەوە دانیشت ئەڵێن دانیشتن لێکوانە زۆر زەحمەتە ئەگەر بە ڕۆژ بێ لەبەرەی زۆر زۆر قەرەباڵ کاکە 21 ملیۆن کەسی تیایە ئەو شارە کارەساتە بەڵام ئێستا چۆلە ئەوە چۆلەکەیە ها باشە سەعات یانزەی شەوە ئەوە چۆلەکەیە. جا قیتارەکانیان سەیر کەن شەمەندەفەرەکانی ژێر زەوی هیچ مەجالی تیا نییە مابینەکەی ژوورە دەرێ زۆر کەمە بۆی خەڵک خۆی ئینتیحار نەکە خۆی نەکوژێ ئەوەش یەکێ لە بیرکردەوەکان کەوا ئەوە ڕای کرد. ئێستا لە مەحەتە هیچ کە دابەزین بەڵام هێشتا نزیکی وتێلمان نییە بەڵام هەر حەزمان لێ بە پێیان بڕۆین. لەوانەیە quality یان بەرز نەبی بەڵام لە بۆ خۆیان quality یان یەکجار یەکجار بەرزە باوەڕ ناکەی ئەو شتانە سینیە بەڕاستی هەستە ناوڕۆ دەورەکە مامۆستایەکە باسی ئەوەی کرد تعلیقێکی لێدا مایکەی دەستی تەواو نەبوو وتی This is made in China یعنی مەقسەدی وایە لە سین دروست کرا لێ مایکەی باش نییە بەڵام سەیری quality شتەکانیان دەکەی شوێنەکان هەر هەمووی دروستکراوی دەستی خۆیانە کارەساتە لە quality بەرز یعنی دەیان ساڵ دەمینێتەوە لەی کێشە تەمسایەکی ئەو جسرە جوانەی بکەن لە ناوەڕاستی شەقام دروستیان کردیان. تەبعەن لەبە خۆ کوشتنی هەموان بە جام داپۆشتە لێرە هەوا دەردێ. بەس زۆر زۆر مرتب و جوان یعنی هەردوو بەریان جیا کردەوە بەر ئەو بەرە هەم حساباتە هەموو شتەک وردەکاری خۆی هەیە. قوربانت بم بەخۆمەوە بە 44 ماڵی دۆمەوە تەماچ ناکەم ناڕۆمەوە ئەی خودا لە ماگر بارانە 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 یار بەبێ تۆ ماڵم وێرانە وێرانە وێرانە. Happy birthday, Mr. Sam! Yes, happy birthday. لەدایکبوونی عومەری ئەوڕۆ surprise یان لەبەر. Yes, it's a little lamp, and you can turn it on. Yes. Yeah, happy birthday. هەستت چۆنە هەستت چۆنە؟ ڕاستی پێم خۆشە هەدیەکی چینیمان لەگەڵ من دێ سەحرای لەگەڵ من دێ سەحرای سبەینێ هاتە پێش ژیری وتی پێم وڵی بە مادەی بێ تۆ دابنیشی ئەگەر deport دەکەینەوە منیش وامزانی deport دەکەنەوە بەس نەمزانی. ئەمن ئەمزانی بەس پێم نەوت. ناوی من بە سینی ئەوها لێیە. ئەوە ژیرە، ئەوە زیادە ناوەڕاست، ئەوەش عەزیزە، ئەوەش عێراقە. ژیرەکە جوان نووسایە. Okay هاوڕێیان ئەوڕۆ ئێستا دەچینە ئێستا دەچینە مۆزەخانەی سینەمای بەیژینگ کەوا مۆزەخانەیەکی نیشتیمانیە خۆیان دەمانبن جەماعەتی دەورەکە دەمانبن دەیانەوێت کللتوری خۆیان لە ڕووی سینەماوە چیان کرد چیان نەکرد لە مۆزەخانە نیشانماندان پێم وابی جگە لەوەی مۆزەخانەی عەرزەشی زۆر زۆر جوانیش هەیە مەسەلەن بە ڕووناکی و ستایلی جیاواز باڵەخانەکە بەخۆی زۆر زۆر جوانە. بزانین کو دەبی بە پاسی دەمان بن. وەروەها ئەو ڕۆژە دەورەکەی باسمان کرد، وتمان سینەمایە کە لەو ڕێکارانەی یاخود لەو ڕێگەیانەی کەوا دەتوانین کللتوری خۆت پێ بگوازیەوە. So بزانین شتێکی چۆن دەبی و دەشی بینیش. ئەوە هەموو جەماعەتی دەورەی ناوانە پاسی ڕقم یەکە ڕۆن، ئەمەش پاسی ڕقم دوو. زۆر بە مەزبوطی و بە تەرتیباتەوە دەیان. هەندێک ڕەشپێشمان لەگەڵە، خەڵکی بەهاماسمان لەگەڵە، جامایکایە، نایجیریایە، باشووری سوودانە، پاکستانیمان لەگەڵە. Are you from Nigeria? Yeah. Okay. ئەم شارە یەک پارچە پارچە ڕەحمان. ئەوش خەریتەی شوێنەکەیە. Also, the China National Film Museum has 20 exhibitions here and organized by a virus team. ئەو ئەستێرەکانیان لە سینەما، ئەکتەرەکانیانە. معرەزێکی زۆر زۆر جوانە، مێژووی خۆیان نیشان دەدەن لە سینەما. ئەوەش ساڵەکانە، 1990 ئەو فیلمە بەناوبانگەیان هەبووە، 2021 ئەو فیلمە بەناوبانگەیان هەبووە بە ناوی Farewell to Poverty، ماڵ ئاوا لە ماڵ ئاوا هەژاری. ئەوەش هەندێک کەرستەیە لە بۆ تەسویرکردنی فیلم، بەو کامێرا و درۆنانە فیلمەکانیان تەسویر دەکەن. یەکەم فیلمی چینی لە ساڵی 1928 دروست کرایە، بەداخەوە پێم ناخیندرێتەوە، بەڵام ئەوە یەکەم فیلمیان. دواتر پێشکەوتینە لە بۆ 1955، 1960. جا دوێنێ باسیان کردوتیان زۆربەی کارکتەرە ئافرەتەکان پیاون لە فیلمە کۆنەکانیان، لەبەرەوەی کاتی خۆی لە کلتوری چینی ئافرەت هەر لە ماڵەوە بووە، بۆیە لە هەندێک فیلمی جاکشانیش هەیە ئافرەتەکانیان پیاوە، هەندێکیان کۆنەکان، نوێیەکان نا. ئێستا تەبیعی تر، ئێستا واش کراینەوە. لە 2000ەکان دەبین کە visual effect بەقوەت بووە، واتە کاریگەری وێنەی green screen. ئێستا بەو شێوازەی 2018. هەروەها facial animation، کاریگەری وێنەی دەموچاو یاخود facial capture بۆ کارکتەرەکان دروست کرایە. فیلمی تەواو کارەساتبار و تەرتیبات وەشتانەشا پێ دروست دەکرێت ئێستا. ئەوەش چیرۆکێکی خۆشە، تازە کردمەوە ئینگلیزی و text ە بە Google Translate. ئەوە باسی چ دەکە؟ باسی دوورگەیەک دەکە، خانەوادەیەکی چینی بە ماوەی 32 ساڵ لەو دوورگەی مانەوە و توانی خۆیان بژێن و وەروئا لە ژیاندا بمێننەوە. ئەوە هەندێک لە shot ەکانی فیلمەکەیە، ئەو عایلەکەیە زۆر cinematic ە. شاشەکان یاشیان نایە، زۆر جوانە شاشەکان، تەواو cinematic ە. ئەوەش ئەو بەردانەی دوورگەکەیەکەوە دروستیان کردەوە لێرەدایان. ئەو شاشەیە کراوەتە بەحرەکەکەوە، ئەو دوورگەی تێدا بووە، ئەوان لەسەر بەردەی ژیانەوە. ئاڵای چینیش بە پەشەکاوەیی لە ئاسمان دانرایە، فەخر پێوە دەکەن. زۆر زۆر گرینگە ئاڵای وڵاتی خۆت لە کۆتایی فیلمەکان بە شەکاوەیی دابندرێ. ئەوەش بەشێک لە فیلمە ئەنەمەیشنەکانیان. نازانم ئەوانە ئانەمێ دروست دەکەن، بەڵام ئانەمەی ژاپۆنی نییە، ستایلی وەکو ئانەمەیە. بۆ ناو جۆرە فیلمانیانە ستایلەکەی ئانەمەیە، بەڵام ئانەمەی ژاپۆنی نییە، ینی جیاوازە. شتێکە دەینێرن بۆ دەرەوەی زەوی ئەو شتانە لە فیلمەکان زۆر بەکارهاتیە زۆر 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 جوانە شتەکی ئاڵای چینیشی پێوێ بێگومان تەماشاکەین بەڵێ ئەوە شوێنی ساروخەکەیە هەرچەندەوە دروست کرایتەوە پارچەکانی تێدا نییە ئەوەش جلوبەرگی astronaut ی چینیە ئەوانە جلێ لەبەر دەکەن کە دەچنە دەرەوەی زەوی هەرچەندەوە نەچوونە سەر مانگ سەمانگ نەنیشتینەوە بەڵام ئەوەیان کردیە چ پێ دەڵێن لە ISS International Space Station ی کەشتیوانیان هەیە لەگەڵ وڵاتانی دیکە ئەزانە جلێ لەبەر دەکەن جلی وان لەگەڵ ئەمریکی چەند فەرقێکی هەیە مهمترین فەرقیشیان پێم وابی ئاڵای عەلەمە سوورەکەیە کە قایشیش بی سووری دەبەستنە بە ڕەنگی وڵاتی خۆتیان بەڵام ئەو تەنیا خەونەکە لە بۆ چینیەکان کە ڕۆژێک بچنە سەرمان ئەوەش ئەستێرەکانیانە مخریج و کەسایەتەکانیان پەنجەمۆریان وەگرتینە چ بڵێ پەنجەمۆر نییە شوێن پەنجەیانە لێرە هەڵگیرایە شتێکی زۆر زۆر جوارە ئەوە فیلمەکە دەستە ناوی دەسوڕێ و لە ژۆرێ ئەشیایەکی وای تێدا نییە بڵێ record دەکات تەنیا فیلمەکە دەسوڕێ ئەوەش بەشێکی دیکەیە پێش سەردەمی بە دیجیتەڵ بوون ئەو شێوازی فیلمەکان record دەکرێن شریتێک دەچۆێرە شریتەشکە لەسەرێ لە ژوورەوەش گرێ براوە ئەوە لێنزەکە دەگۆڕدرا دووری نزیکی لێنزەکەی ئەوەش مۆنتاژی پێ دەکرا لێرە مۆنتاژ دەکرا بەو شێوازێ لێرە شریتەکان دادەنرا لێرەش version ی کۆتایی کە مەسەن تێ بینێری لێرەش نیشانی دەدا so دەسوڕاوە ئەو مۆنتاژە لێرە فیلمەکە دادەنرا لێرەش فیلمە نوێیەکەی دەدایەوە cut ت دەکرد و هەروەها color master یش دەکە یعنی دەتوانین color ی زیاد کەی بۆ نمونە توانین ڕەنگی سوور زیاد کەی ڕەنگی سەوز زیاد کەی ڕەنگی شین زیاد کەی ئەوەش white balance white balance و exposure دەتوانین کار بکە frame frame دەچێ پێش frame frame دێ دواوە 35 ملیمە کام شتەکان لێرە پێ دەکرێت زۆر زۆر جوانە ئەوش سینەمای IMAX گەورەترین زەبەلاحترین بەرزترین quality شاشەی سینەما لە جیهاندا شاشەی IMAX ە لێرە ئێستا حالیان وا فیلم عەرز دەکرێن چینە قاتی دووە ئەوە قاتی یەکەم بوو یەک تەنەشتی کەش مابوو تەسویر کەین بەڵام هەرەوەندە پێرا دەکەین دەمێ هەرەمەی تەسویر کەم ئێستاش هەندێک جلوبەرگی کلاسیک و traditional ی چینی جلی کلتوریکە ئەوڕۆ لەبەرەوەی عوتڵەیە لە چین خەڵکەکی یەکجار زۆر هاتە دەرێ زۆر زۆر. Beijing Opera Film Project Project ئەوە شوێنی فیلمی ئۆپرایە ئەوە ئەو ئۆپرایە زۆر زۆر بەناوبانگە دوێنێ مامۆستاکە تۆزەکی باس کرد جا لەوانەیە باوەڕ نەکەن بەڵام ئەوە پیاوە ئەوش پیاوە ئەوش پیاوە ئەوش پیاوە نام پیاون یان یەک کەس نازانم بەس بینزان پیاون لەبەرەوەی کاتی خۆی باسم کرد ئەوانە نەیاندەتوانی ئافرەت بێنە سەر stage ئۆپرای عەرز بکەن نواندن بکەن بۆیەش ئافرەت پیاویان پیاوەکان خۆیان دەکردە ئافرەت و نمایش خۆیان دەکرد ئەوە هەموو نمایشەکانە برسیمانە باشترین خواردن چیە Pringles ە نییە هیچ کە ناخۆم هەی تریکە بەس کێک و جپس هەتا دەچمە هەولێرە هیچ عیلاجی نییە. هەر قسەکەی ئەرێ پیاو نای برسی بی شێر برسی بی مشکلەیە شێرە بی لە مارێ دانیشی شێری ئافرەت بچی خواردنی پیاکە. ئاویان ئاوی تەبیعیە باشە دەبەش تەبیعیە بە چەندیە ناکات 150 دیناری خۆمان هەتا چەند دەری تێدایە کەپس یانی تازە کریتمەوە من دەبینن ئەوە تەواوە. واو زۆر جوانە ئێرە مووی شاشەیە complete screen okay عردەکە شاشەیە دیوار شاشەیە سەقف شاشەیە ئەو شاشە quality ە بەرزەی زۆر زەبەلاحە لە چا ئەوەی کە عرد و سەقف و هەمووی شاشەیە زۆر گەرمیش نییە ینی گەرمیەکەی کەمە زۆر پیکسڵەکانیشی زۆر باشە look زۆر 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 جوانە. چەند جوانە زۆر جوانە زۆر زەم دمچاوم شتە بەڕاستی شوێنێکی زۆر زۆر جوان و خۆشە سەیرکە لە منداڵانە هەمووی منداڵ عایلە هاتە دەرێ لە بۆ خۆی هەم دێ شوێنێکی کللتوری خۆی بینی مێژووی خۆی دەبینی و هەم بێعاریش دەکات لە بۆ خۆی هەرێ وەڵا ئەو دەقەیم لە بنووسم دوایە باش دەقەی چەند بۆ لە کتێوە ئاوڕدانەوە سەیرکەن. هەمووی بە جەوەکی زۆر ساف هادێ، وڵاتەکی هادێ. دیارە کەس تێدا وڵاتە موادە من بێ مشکلەیە. ئاسمان تۆ سەیرکە باشە ڕۆژ بە ڕۆژ شوێنی جیاواز جوانترە دۆزمەوە. ئەو ڕووبارە جوانەی. شەقامەکی ڕاقی لێرە هەیە پرد هەیە تەرتیبات هەیە. ڕووبار ئێرۆ جوانی ڕووبارێکی تەواو سینی یانی ستایلەکەی پێوەی دیارە. خودێ تەنەدیت ئەوە لەو شوێنەی هاتینەوە ناو پاسی تۆزێک نووستم لێ باسی چم نەکرد ئێستا بە خەبەر هاتینە دەچینە مەتعەمی ئەلف لێل و لێل ئەو شۆ دەی بچین هیچ لازی نییە چێ بودێ گۆ سین بەس زێ نییە کورە وەڵڵەهی شازی وڵاتە شاز کۆرەوە چیە و پێشکەوتنە ئەوە چیە و جوانیە ئەوە چیە و سەوزاییە نازدارە خوایە نازدارە وڵاتە یا ڕەبی باشە لۆ ئەوانە عەقلیان هەیە دەتان شتی دروست کەن لۆ ئەوانەتان پێشکەون کورە ئەوە چیەوە ئەوە چیەوە وتی لۆ هەندە جوانی وۆ پڕی پێشکە بوو وەی کورە بۆ چییە و عەزەمەتە ئەو مەلەی دەکەن تۆ خەوتبووی تەقلێ وایان لێیە ڕێکار ئەویشە باشەت کوو کرێت و لەو جێی دابەزی ئەو سێکەیە بەس هێشتا نەخورایە کی جەشکای خوا هەندەچکە برسی بدەی خوا. ئەوە لە بۆ شانکردنەوەی ئۆتۆمبیلی کارەباییە بزانە ڕەنگی بۆردەکەشیان کردتە دار یەک شەقامی لێ نییە داری لێ نەبێت ئەو شارە هەموو شەقامەکانی پڕ دارە داریش هەمووی زەبەلاح و گەورە حتا پێش باڵەخانەکان هەمووی دارە بۆچی کنە خۆمان نییە؟ لە کنە خۆمان باڵەخانە دروست دەکرێت بەس لۆی لۆگۆیەکەی جوان بی هەرچی دارە دەبڕتەوە لێرە نییە شتی وا بڕینەوەی دار نییە بەیز نەوعەک بەس دار بەس دار بەس دار هەمووی سەوزایی هەمووی هەمووی یعنی بە هەر جێیشکیا دڕۆم ئەو بەر سەیر کەن ئەو بەر سەیر کەن بەس مای ئاسمانەکەی پێ نەدار. سەیر کە ئەوە خاس لە بۆ خەڵکی ئەو مەنتیقەیە بە تایبەتی لە بۆیان دروست کرایە دەستکرد ئەو ئاوە لێرە دەردێ دەڕژێتە ئێرە لە بۆ مەنتیقەی ئەو مەنتیقەیە نەوە زۆر خۆشە لەبەرەوەی نیشانەت هەیە ئۆکەی بەبێ نیشانە ناتوانین پارێ کە کەسێک بوو پیاو نییە برێ ڕاوەستە پیاو نییە شار شاری خۆتەوە ئەڕۆی جادە پانانە ئەو جادە تەبیعیە ها ناوەڕاست شار نییە ئەوە لایەکی شاریە هەموو جادەکان پان و بەرین و خۆش بێ معنی یعنی بێ معنایە بێ معنە زۆر بێ معنایە یعنی نابینە بەشەر ناوی بتانی شتان دروست کە یعنی لە چای خۆمان و قساکەین لەوانە نەفەرە بێ ڤیدیۆ بینی برێ پێش هیچ نەیتە ئۆکەی دەزانم بەڵام مەقسەم لەوەی دێ لە چاوی ما ئەمە جادەشی دروستەکەین بینایەکی دروستەکەین سیارەش جوانێتە کوردستان ئەرێ کاکە تەواو خلاص. حسابی ئەوەش بکە پەکین بە قەدەر یەک وڵات هەیە بەس پەکینی پایتەخت. بەس پایتەختەوە بەس بەیژینگ ئۆکەی باسی هەموو سین ناکەم ئەمن بەس یەک شار. ئەوە شەقامەکی لاوەکیە سەرەکی نیە. وەرە بەشەر شەقامەکی لاوەکی پایتەخت ئەومە گرنگی پێدانە لە هەر مەنتیقەیەکی پارکەکەی خەڵک بێ بەخۆی بە ئیسراحەت مێشکی خۆی ساف بکا. ئەو برادەرە تەبعەن لێرە لە ناوەڕاستی شاری بە ڕاوە ماسی دەکات ئەوجا بژێویژانێکی یاخود نانی مەغربێ پەیدا دەکات لە هەمان کاتدا بە زوومێکی بکەیت ماسەکان دەگری چونکە بە سەعات لێرە دەبینتەوە لەوانەیە دانێک لێرە ببینتەوە دەیهاتنە ئەو تۆڕەی تەنیشتی ئەو تۆڕە شینە بۆی ماسەکە لە ناو تۆڕی خۆی لە بن دەستی خۆی بیت بەس لەناو ئاویش بی بە زیندی بمینتەوە. کارەسات بە پاسکلی شاتیە بەخۆی بە پاسکلی بە ئا کرێ زەردەکەیە یەک یوانە کە ناکاتە 500 دیناری عێراقی 250 ناکە هیچ ناکە بزانم هەر 50 دینار 65 دینارێک ڕادەوەستی باشە لە ناوەڕاستی شاری دێ ماسیەکەی ماسی ئەگری ماسی تەکسی VIP ەکەمان گرتەوە دیزان شەش نەفەریە ڕاقی بە هەفتاوانە چ ناکە دابەش ساری کەوت چ ناکە. لە کۆتاییدا مەتعەمی ئەلف لێل و لێلی عەرەبی بزانین لێرە چیان هەیە. بەڵێ ئەلف لێل و لێل 1001 nights هەوە تەواو. لە دڵخۆشیان پێکەنینم دەبزان چم دیتەوە. ئەڵڵا کورە کورە خواردن یعنی شەڕ یعنی بە خۆمان بەس لە پێشکەوتن یعنی سین لە بینا یعنی سین بەس خواردن یعنی بە خۆمان. بزانین چیان هەیە چیان نییە. وەی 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 کورە بە فەلافلی ڕازیمە، بە مریشکی ڕازیمە، بە سکالوبی ڕازیمە. کاکە یەکەم شت سوپەکم دەوێت جارێ، یەکەم شت سوپەکی خۆش. ئەڵڵا نانی خۆمە کورە مەگە لە گوناحین. ئەڵڵا ئەڵڵا. ئەو قسەیەم غەڵەت بوو کردم. تێکستی عەرەبی ئەلف یەک پارو. بە شەرەفم لێی یەک پارو. تۆ iCloud ەکەم داتە وەرە. وەرە وەرە تۆ قێناکە. ئەڵڵا ماست. ئەو یەکەم پارە. ئەو نابی order کەن لەگە خۆمان بینەوە. وەڵایی زۆر زۆر مهم بوو. لۆ بەیانی بەیانی. ئەمە کی ئەمەی دۆزیەوە؟ کەبراتان نییە. وەرن بۆ مەتعەمی عێراقی مەدی دەکەی مەتعەمی عێراقی. ئەڵڵا بەرم مقابلات. بە ڕەسوولی عەزم تا ئێستا شتی ناخۆش ئەڵڵا. ئەوە ژیانە. ئەگەر مەهدی لە عێراق ئەوە ژیانە. شوێنی ئەوە پێزانیبا ژیانە. لە ئەوە چی شتێک ژیانە. دەزانێت. شازی ژیانە ژین. ئەڵڵا کورە ماشەڵڵا لە کاری خۆی. بۆچی منیش کە منی بردەوە؟ تۆ ئەو هیوایەم هەبوو لە ژیان، ئەو هیوایەش ماتە دی. ئەوڕۆ تێرمان خوارد بە جدی، خواردنێکی خۆشمان خوارد، سێ پارچە steak ی باشمان خوارد، برنجێکی خۆمانیمان خوارد، کشمیشم خوارد کە لەمێژە کشمیشم نەخواردبوو. ئەمجار پێتان دەرێم برنج بەبێ کشمیشی لەکای من ناخورێ، کشمیشی لەگەر بوو. چایەکیان هینە، چایەکەش okay بوو، مەسەن نعناعی تێدا بوو، بەڵام هەر okay بوو. یعنی ئێستا بەخۆم سین زۆرم خۆش دەوێت، ئێستا واڵێ زۆر پێشکەوتووە. ئێستا خواردنیشمان دیتەوە یەکجار زیاتر خۆشمان دەوێت، یەکجار زیاتر. کارەسات بوو ئەوڕۆ. شوێنی خۆشمان کرد. ئێستاش بەنیازین سەعاتنەوە بچین هەندێک جلوبەرگ بکڕین. بەیانی دەچینە ئەوەی شورای چین. وەسڵەکەی هاتەوە 1046 RMB بوو، دەکا 144 دۆلار. بای 144 دۆلار نانمان خوارد. هەم برسی بوون هەم ناشت داوا کرد. کاکە 5 ڕۆژە نانمان نەخوارد، حساب بکە. هەندێکشمان نەخوارد، هەندێکی برادەرەچکە هات ئەویتکەی خوارد، هێشتاش ماوە خواردن. بای 144 دۆلاری. هێشتاش داوای بەخششی دەکرد. 144 دۆلارمان دەشت دێرە بەخشش. ئەگەر ویستان ڕۆژەکیش بێن بە خۆتان، ئەگەر هەر کاتێک ڕێتان کەتە بەیژینگ بە هەر هۆکارێک کە دەزانم زەحمەتە بەڵام ئەگەر هاتن، ناوی A Thousand and One Night Restaurant ە، ئەلف لێل و لێل. شوێنەکەشی لە Apple Map هەیە، لە Google Map هەیە، دەتوان باسانی بیدۆزنەوە. هەر بنووسن ئەو ناوە بنووسن دەیدۆزنەوە. هەولێرە بارکۆدشی دانایە بۆ پارەدان بە ئۆنلاین. ئەوەش دەچێت لە قەرەباڵغترین شەقامەکە. سەیری پەڕینەوە بکەن. ئەوە عوتڵەیە وڕۆ بۆیە وا قەرەباڵغە. ئەوە ڕسمی ئافرەتان دەگرنەوەنە. ئەها لە بۆ تیکتۆکە. سەیرکەن ڕسمی دەست ئافرەتی دەگرن لە بۆ تیکتۆک دوای بڵاوی دەکەنەوە. ئەوە بەخۆی ئەو شەقامە بێرە بەوە بەناوبانگە، خەڵک بێرەدا تێپەڕ دەبێ لێرە ڕسمیان دەگرن. ئێرە شەقامێکی دیکەیە، ئێرە بازاڕێکی زۆر زۆر گەورەی لێیە. پێم وایە لێرە جلوبەرگی هەرزان و شتانەش هەیە. ئەوەش لقی سەرەکی ئەپڵ لە بەیژینگ. ئەڵێ ئایفۆنی نوێ هاتووە، زۆر قەرباغە. وا check بکەین بەشکم هات بێ ئایفۆن 15 عەرز بین. هەرچەندە زام نهاتیە، ئەم سێ وتیان 22 مانگ لێ دێت ئێرە. ئەمڕۆ شانزەیە. بزانین کۆ. نا وەڵامی ئایفۆن 14 نەو 15. ئایفۆنتان بینیوە بە version ی سینی ئەپڵ demo. ئەمن نەبووم بەخۆی، بەخۆی ئەمن نەبووم. ئەوەش band ەکانی ئەپڵ واشە. من ئەوەم هەیە، ئەوەشم لەدەستە ئێستا حالیە، ئەوەم لەدەستە. This is ئەوەشم هەیە. بەسین ئەوەش هەیە و ئەوەش هەیە، هەموو شتەکەیە. خۆشەویستان، vlog ی ئەو ڕۆژ تەواو. ڕۆژێکی دوور درێژ بوو، پێم وابی دوو ڤیدیۆم لێک دابووی، دوو ڕۆژ بوو. دەبێ ڕۆژ یەکەم بابەتێکی زۆر باش مەرز نەبوو، بەڵام ڕۆژی دووەم زیاتر گەڕاین. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بیت. کاتەکەم دگمەی like، subscribe لە بیر نەکەن، ئەگەر لە فەیسبوک سەیر دەکەن زۆر سوپاسی هەموو خۆشەویستی و کۆمێنتەکان دەکەم، لە یوتیوب بە هەمان شێوە تکایە like و follow لە بیر مەکەن تا ڤیدیۆی داهاتوو. ڤیدیۆی داهاتوو ان شاء الله لەسەر شورای چین دەبی، سبەینێ دەمان بەنە شورای چین جەماعەتی دەورە. یەکەم جارە شورای چین دەبینم بێگومان. ان شاء الله ڕۆژێکی خۆش دەبێت. چاوتان ماچ دەکەم، خواتان لەگەڵ.